بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. عزیزان و خۆشەویستانم، کتێبی نایابی ئەذکاری ئیمامی نەوەوی کە ژیانمان هەندێک لە خزمەتیا بەسەر بردووە، لە باسی تیلاوەتی قورئان و ئادابی تیلاوەتی قورئان هەندێک باس و خواسمان کردووە. یەکێک لەو بابەتە گرنگانەی کە کۆتایی بەم باسە ئەهێنێ ئیمام ئەفەرمێ التلاوة أفضل الذکر. ئایا ئێمە زیکر کەین لە پێناوی خوا باشترە یانە قورئان بخوێنین باشترە؟ ئەفەرمێ تیلاوەت و قورئان خوێندن باشترین جۆرەکانی زیکرە. یعنی ئەگەر بڵێن باشترین جۆری زیکر چییە کە من بیکەم، بریتیە لە خوێندنەوەی قورئانی پیرۆز. ئەفەرمێ اعلم، بزانە، ان قراءة القرآن آکد الاذکار کما قدمناه، لە هەموو زیکرەکان موئەکەدترە وەکو پێشتر باسمان کردووە. فینبغی المداومە علیها، واجبە ئینسانی موسوڵمان بەردەوام بێ لە خزمەتی قورئان و خوێندنی قورئانا، ڕۆژێکی نەبێ شەوێکی نەبێ ئیلا کەمێک ئایاتی هەر خوێندبێ وەلەو کەمیش بێ. بەشێک و ئەسڵێکی قیرائەتی قورئانی ئیلا لە ژیانی خۆی دانابێ وەلەو ئایەتێک بێ. ئەنەس بۆمان ئەیگێڕێتەوە خۆشەویستمان صلی اللە علیه و آله وسلم فەرموویەتی من قرأ فی کل یوم وليلة 50 آیە لم یکتب من الغافلین، ئەگەر کەسێک لە شەو و ڕۆژێکا 50 ئایەت بخوێنێ لە غافڵەکان حساب ناکرێ. ئەگەر 100 ئایەت بخوێنەوە لە عەبدەکانە، لە قانیتینە، عابدەکان. ئەگەر 200 ئایەت بخوێنێ لە ڕۆژی قیامەتا قورئان شکاتی لێ ناکا، لم یحاجه القرآن یوم القیامە، چونکە قورئان شکاتەکە لە ڕۆژی قیامەتا، ئەڵێ ئەم عەبدە منی نەخوێندەوە، فێری قورئان بوو سەیری منی نەکرد. ئەگەر ڕۆژانە 200 ئایەت بخوێنێ ئیتر قورئان شکاتی لێ ناکا. ومن قرأ 500 آیة کتب له قنطار من الأجر، ئەگەر 500 ئایەت لە ڕۆژێکا بخوێنێ بەقەدەر کێوێکی ئاڵتونی زۆر گەورە ئەجری بۆ ئەنووسرێ. بەقەدەر کێوی ئوحد ئەجری بۆ نووسرێ. لە ڕوایەتێکا فەرمووی هەر کەس 40 ئایەت بخوێنێ لە غافڵەکان حساب ناکرێ. لە ئایەتێک ترا لە ڕوایەتێک ترا فەرمووی ئەگەر بێت و 20 ئایەت بخوێنێ لە غافڵەکان حساب ناکرێ. لە فەرمایشتێکی تر و ڕوایەتێکی ترا ئەفەرموێ من قرأ 10 آیات لم یکتب من الغافلین، هەر 10 ئایەت بخوێنێ لە غافڵەکان حساب ناکرێ. حەدیثی زۆر لەم بابە هاتوو. لەگەڵ ئەوە خۆشەویستمان صلی اللە علیە وسلم قورئانی ئەخوێن، بە پچڕ پچڕیش قورئانی ئەخوێن. کۆمەڵە فەرمایشتمان هاتووە لە شەو ڕۆژێکا سوڕەتی یاسینی ئەخوێن، سوڕەتی تەبارەکی ئەخوێن، سوڕەتی واقعی ئەخوێن، سوڕەتی دوخانی ئەخوێن. ئەبو هورەیرە بۆمان ئەگێڕێتەوە خۆشەویستمان ئەفەرمێ من قرأ یاسین فی یوم ولەیلە ابتغاء وجه الله غفر له، ئەگەر کەسێک سوڕەتی یاسین لە شەو و ڕۆژێکا بخوێنێت تەنها لەبەر خاتری خوا، خوا لە سەرجەم گوناهەکانی ئەبورێ. لە ڕیوایەتێکا هەر کەسێک سوڕەتی دوخان لە شەوا بخوێنێ بەیانی کردەوە خوا لە هەموو گوناهی بوراوە. لە ڕیوایەتێکی ئیبن مەسعودا ئەفەرمێ گوێم لێ بوو پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم ئەفەرموو هەر کەس سوڕەتی واقعە بخوێنێ فەقیری ڕووی تێ ناکا، هەموو شەوێ بیخوێنێ ئیتر فەقیری ڕووی تێ ناکا. جابر بۆمان ئەگێڕێتەوە خۆشەویستمان ئەفەرمێ نەئەخەوت سوڕەتی سەجدەی ئەخوێن لەگەڵ سوڕەتی تەبارەکە. لە ڕوایەتێکی ترا ئەبو هورەیرە ئەفەرمێ هەر کەس هەموو شەوێک اذا زلزلت الارض زلزالها بخوێنێ وەکو وایە نیوەی قورئانی خوێند بێ، قل یا ایها الکافرون بخوێنێ وەکو وایە ڕبعێکی قورئانی خوێند بێ، قل هو الله احد جارێک بخوێنێ وەکو وایە یەک لەسەر سێی قورئانی خوێند بێ. لە ڕوایەتێکا فەرمێ هەر کەس آیە الکرسی بخوێنێ و سەرەتای سوڕەتی غافر بخوێنێ عصم ذلك اليوم من كل سوء، لەو ڕۆژە لە هەموو خراپەیەک پارێزراوە وەلەو جارێکیش بۆ لە ژیانتا. شەوێک هەڵسە سوڕەتی تەبارەک بخوێن، شەوێک هەڵسە سوڕەتی واقعە بخوێن، سوڕەتی سەجدە بخوێنە، سوڕەتی دوخان بخوێنە، اینجا بخەوە. آیة الکرسی بخوێنە، زلزال بخوێنە، قل یا ایها الکافرون بخوێنە، قولەکان بخوێنە. ئەگەر هەر پێت نەکرا قورئان بخوێنی. لە کاتی خەوتا قولەکان لە یاد نەکەی، هەر پێت نەکرا سێ قل هو اللە پێش خەوتن لە یاد نەکەی. ئەفەرمێ فەرمایشت لەم پێناوە زۆر زۆرن، ئێمە مەقسەدەکەیانمان باس کردووە، خوا خۆی چاکتر ئەزانێ سەواب کامەیە، حەمد و نەعمەت هەمووی لای ئەوەیە، تەوفیق و عیسمەتیش هەر لە لای ئەوەیە. ئەبەم شێوازە کۆتایی هات بە بەشی خوێندنەوەی قورئان و ئادابی تیلاوەی قورئان، دواتر ئیمام یەتە سەر باس و خواسی حەمدی خوا، کتابێکی تایبەت ئێمە چۆن سوپاسگوزاری خوا بکەین بە درێژی باسی یەکەم. خوایە گیان داوات لێ ئەکەین ئەم کەلیماتانەمان لێ قەبوڵ کە، بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە، بە ڕەحمەت و کەڕەمی خۆت لەگەڵمانا مامەڵە کە، یا ئیلاهی گوناهی زۆرمان کردووە، یا ئیلاهی هانای زەعیفیمان بۆ لای تۆ بەرز کەوتەوە بە هانامانەوە وەرە، آمین آمین والحمد لله رب العالمین وصلی الله علی سیدنا محمد وعلى آله وصحبه وسلم تسلیما كثيرا ابدا الى يوم الدين. خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ، خوا لێمان قبوڵ کە و موفق بن یا ربی.